دەستکارییەک بکەین پێکەوە لەو ڕیزبەندی، تەسەلسول، تەسەلسولی ئەولەویاتەکانی ئێمە وەکو موسڵمان لە ڕۆژگاری ئەمڕۆ. هەمووتان ئەزانن دۆخی ئابووری و سیاسی و کۆمەڵایەتی و کورە باری خێزانی و هەمووی وا خراپ بووە، بە شێوەیەکی وا خراپ بووە هەموومانی نیگەران کردووە. جاڵێن جارێک بە حوشتریان وتووە مل خوارە، وتوێتی جا کوێم ڕاستە؟ ئەم دۆخە ئێمە ڕێک لەوە ئەچێ، یعنی هەمووی بە یەک جار تێکەڵ بووە بەسەر یەکا. جاری وایە مسلمان وەرەقەکانی لێ تێکەڵە بێ، نازانێ ئاسۆی خۆی چۆنە. کاتێ مەحوی باسی کرد وتی قیامەت مەگەر هەر ڕۆژی قیامەت بێتەوە فیکرم، ڕەنگە ژیان زۆر سادەتر بووە، زۆر ئاسانتر بووە، ئەم موشکیلانەی ئێستا هەیە نەبووە. تۆ نەتەزانی لە شوێنێکی دیکە مسوڵمانەی سووتێنن بە زینوویی، نەتەبینی مسوڵمان لە شوێنێکی تر ئاوا ناڕەحەتە بێ، نەتەزانی مسوڵمان هەیە لەسەر کەلیمەی تەوحید ڕەئیسی هەڵبژێرراوە کەچی حوکمیان بە ئیعدام، بە ڕەتڵ ئیعدامیەکەن نەک دانەیەک و دوان. ئەم هەموو خەفەتانە یەتە بەردەمت، تۆ وەکو ئینسان تەماشا ئەکەی بە تایبەت وەکو ئیماندار زۆر دڵت دەشکێ. من بە هەندێک لەو کاکانەی کە سزای هەندێک مسوڵمانیانە دابن، کاکە مامەڵەکردن لەگەڵ مسوڵمانان فەرقی هەیە لەگەڵی تر. کاکە ئی وایە حاشا من حزور هەر فێری درۆ و دەلەسە بووە، سەد جاری لێ بەی پێی هین نیە، هەڵەسێ خۆی تەکێنێ و تەواو. بەس خەڵکی مسوڵمان دڵێکی ساغی هەیە. ئێمە خەڵکی خۆمان فێری ئەوە کردووە کە ڕقی لە کەس نەبێ، ڕق لە سیفەتەکەی بێ. ڕقم لەوە نییە چونکە مەش مەخلوقی خوایە، دروستکراوی خوایە، بۆ ڕقم لێیەتی؟ تۆ تۆ بە بارەگای خوا، منیش دەچم، هەر یەکەمان بە پێی خۆی و باشەکان بەرەو بەهەشتی خوا و ناباشەکانیش بەرەو شوێنێکی دیکەوە. خوای گەورە خۆی دادگایمانەکە، خۆ ئێرە دنیاە، قیامەت نییە کاکە. بۆیە هەندێک جار ئاوا سزای خەڵکی ڕاستگۆ مەیەن چونکە زۆر نیگەران دەبن. ئەم بابەتەی بەندە بەڕێزان دەمەوێت لە خزمەتتان بڵێم کە پێکەوە ئیشێکی خێرا بکەین لەسەر ئەو ڕیزبەندی ئەولەویاتانە لە ژیانی تاکی مسوڵمانە. لەم ڕووە زۆر جار فەرز و سوننەت تێکەڵە بێ بەسەر یەکا، زۆر جار ئەولەویاتەکانمان لێ تێگەچێ. من بۆتان باسی ئەوە ناکەم لە کوێوە دەست پێ بکەین، خۆ ئێمە لە مێژە دەستمان پێ کردووە. بۆ زانیاریتان خۆ ئێمە تازە دەست پێ ناکەین لەم ئیشە و ئەمە ئیشی حیزبێکی سیاسی نییە، ئەمەی کاروانێکە بە 124,000 پێغەمبەر دەستی پێ کردووە کاکە، ئەمجا گەیشتۆتە سەر ئێمە. تۆ تەماشای خۆتان بکە بەڕێزان، هەر برایەک و خوشکێک ساحە و مەیدانەکانتان بینیوە ڕوا مەجموعێ ڕاکەن شتێکی بەدەسەوە یا بەدەستی ئەوی ترەوە، چی پێڵێن ئەو یاریە، ئەمجا ئەوی ترێ یاتە دەست ئەوی تر. ئێمە ئەم کاروانەمان وایە بەڕێزان، تۆ بەشێکیەکەی پاشان ئەیتە دەستی من، بلە منیش هەندێکی ئەگەیەنم، ئەوی دیکەش هەندێکی ئەڕوا، خۆ ئەمیشە بە من و تۆ تەواو نابێ. ئەو بە پێغەمبەرانی خوا سەلامی خوایان لەسەر بێ تەواو نەبووە. هەموومان ئەڕۆین لەم کاروانە هەتا خوای رب العالمین خۆی قوفڵی ئەکا و بەو شێوە. چەندمان بیرمان لەوە کردووەتەوە خۆزگە پێغەمبەری خوا ڕۆحی نەکێشایە، هەر بمایە و خۆش بۆ نیە بیبینی و لەگەڵمانا. و جا کاکەیەک شتێکی جوانی نووسی بۆ ئەڵێ بە یەکێ لە پیاوچاکانیان وت، وتیان تەعریفێکی کورتی بەهەشتمان بۆ بکە، بەهەشت چۆنە؟ هەر زۆر بە کورتی. وتی بەهەشت پێغەمبەری خوای لێیە صلی الله علیه وسلم، ئیتر هیچی تر. خۆشیەکانی بەهەشت تەواوە، وەکو دار و بەرد و نامری و ئەوانە خۆشە، بەس لە هەمووی خۆشتر بینینی خوایەوە تەواوازانی، بەس پێغەمبەری خوای لێیە کاکە. تۆ مە بۆ من و تۆ کە پێغەمبەری خوامان نەبینیەوە چی بۆ حەج و عەمرە خەریکە شێتە بی دڵتەفڕێ، جا تۆ فەکەیفە بیبینی و دەستی موبارەکی و ماچی کەی و بەدەستی موبارەکی دوعاکە لە ئاوی زەمزەم بخۆی و ئیلە ئاخیری هێمانە چەند خۆشن. بۆیە لەم ڕۆژگاری تێکچوونی ئەم هاوسەنگی و تەرازوو و مەقایسانە هەمووی بە تایبەت لە تاکی مسوڵمان تێکچووە و شەپۆلێکی توندڕەوی هاتۆتە ئەم مەنتیقانەوە و چۆن توندڕەوی دروست بووە شل ڕەویش دروست بووە. خەڵکێکەیە پێی وایە منیش ئیماندارم و لە پێش تۆشەوە مسوڵمانم، باوکیشم مسوڵمانە، چۆن مسوڵمانن جەنابتان؟ جا قسەیەکی خۆشەیە کاکەیەکە بوو پێمانەوە نوێژەکانە بکەی، وەڵڵاهی من قورئانی زۆرە لە مزگەوتەکانم خۆنەتەوە، خۆی زانی هەر مزگەوتە قورئانی خۆی هەیە و مەسحەفێکی جیاوازیە. کوڕی باش قورئانی هەموو مزگەوتەکان یەک قورئانە، بەسەوە نوسخەکانی جیاواز نیە، نوسخەیەکی ئەوێ. ئەم عەقڵیەتە ئەم جۆرە خەڵکە دروست بووە بەڕاستی لە کاتی ئێستامانە. بەڕێزان جاری یەکەم با ئەو ڕاستیە بزانین، چەند ڕاستێک لە سەرەتاوە. دینی ئێمە کە ئیسلامەتیە بۆ هەموو زەمان و مەکانێکە، عیلاقەی بە ناوچەیەک، بە جوغرافیایەکی دیاریکراو، بە زەمانێکی دیاریکراو. بە عەرەب و کورد و فارس و ئەوانەوە نییە، بۆ هەموو زەمان و مەکانێکە. ئەو ڕاستیەتان لەلا شیرین بێ کە ئیسلام نیعمەتێکە بەڕێزان، ئێستا خەڵک ڕەوتێ دروست بووە لە ڕۆژئاوا پێی ئەڵێن اسلمە الغرب، لە ئەوروپاوە خەڵک موسڵمانە بێ. ئەڵێن یەکێک لە زانایان بە جەعفەری سادقی فەرمووە ڕەحمەتی خوای لێ بێ، خوای لێ ڕازی بێ، توێتی خوای گەورە چۆنە؟ توێتی قەت بە بەلەما بەسەر ئاو ڕۆیشتووی؟ لە ئاوێکەوە ڕۆیشتووی بە بەلەم؟ تووشی لافاو و گێژەڵووکە و شەپۆلەکان بووی؟ وتی بەڵێ. وتی هەستت دەکرد لە ناخی خۆتا دەسەڵاتێک هەیە تۆ ڕزگارەکا؟ وتی بەڵێ. ئەوە خوایە. تۆ ئەو کاتە هەستی پێکەی زیاتر هەست بە ئیمانەکەی هەست بە تەوەکولەکەی کاکە خەڵکی ئێمە فێریەکەی ئەویش ناڕەحەتە بێ بەم بێ پارەیی و بێ مەسرەفی و مناڵ زۆری و ئەرک و بێ خانووی و کرێ ئەوەی لە ئاخریهی بەڵام دواجار هەست بە تەوەکولێک ئەزانێ هەموو دەرگاکان دابخرێ دەرگایەکەی لای خواوە داناخرێ. کەواتە دینی ئێمە بەڕێزان عیلاقەی بە زەمان و مەکانێک، حیزبێکی دیاریکراو، مقەڕێکی دیاریکراوەوە نییە. ئەمە لە هەموو شوێنێکا وایە. لە هەموو شوێنێکا بەردەوامە و گەشە ئەسەنێ ان شاء اللە. خاڵێکی دیکە ئێمە وەکو موسڵمان مەتڵوبە لەسەرمان بەڕێزان چۆن ئەم گوڵۆپە ئەگەشێتەوە ئێستا یا لە چاوی من ئاوا بێ موسڵمان بگەشێتەوە لە شوێنی خۆیا. تۆ تەماشا بکە ئێمە لە تەربیەی خۆمانا فێری ئینسان فێری ناکەین تۆ کوڕێکی بچووک بە هەتا فێریەکەین تۆ ئەمیرێکی گەورە بە. ئەمە تۆ بی بە ئەستێرەیەکی گەشاوە ئەمە بۆ برایان بۆ خوشکانیش نییە بە تەنیا بۆ هەموومانە بۆ مناڵێک بۆ گەورەیەک. خاڵێکی دیکە بەڕێزان ئەبێ و ڕاستیە بزانین کە ئێمە ئەو دەستەواژەیە کە ئەڵێ عاقڵ ئەو کەسە نییە کە ئەزانێ باش و خراپ لێک جیا بکاتەوە. هەموو کەس ئەزانێ کامە باشە بیکا کامە خراپە نەیکا. ئەڵێن باشترین عاقڵ ئەو کەسەیە بزانێ لە بەینی دوو چاکا کامەیان زۆر چاکە ئەوە هەڵبژێرێ و لە بەینی دوو خراپا بزانێ کامەیان خراپەی کەمترە. ئەوە عەقڵێکی دوورە. جا قسەیەکەی ئەڵێ انما جعلتک امامی لتکون امامی ئەتۆمان بۆیە کردۆتە برا گەورە بۆی لە پێشێ بڕۆی بۆی تۆ هەموو کەس ئەزانێ بەیانی پێنجشەممەیە بەس تۆ بزانی ئایندە چۆنە ڕابردوو بخوێنیتەوە تۆ سەیری کەمانەی ئێرە نەیانزانی ڕابردوو داهاتوو بخوێننەوە ڕابردووشەوە هەر نازانن داهاتوو بخوێننەوە بۆ شێوە ها چیمان بەسەر هات بەڕێزان هات کەوتنە سەر ساجی عەلی خۆشەویستان ئەم دۆخە بەڕاستی ئەوەیە کە سەرکردە خەڵکی عاقڵ ئەوەیە بتوانێ مەسیجەکان جوان بخوێنێتەوە بزانێ ئایندە چۆنە بێ تۆ دایکی ئەبێ بزانی ئایندەی مناڵەکانت چۆنە چۆن پەروەردەیانەکەی چۆن بەڕێیانەکەی ئەم مەسیرەتە بێ بڕوا خۆ جاگەر تۆش هەر بەخە مناڵەکە لێ بزانی جاوە تەبعەن بەڕاستی خراپە ئێمە لە بە تایبەت لە سوننەتی موبارەکی پێغەمبەرا صلی اللە علیه وسلم کۆمەڵێ دەستەواژەی زۆر هەن زۆر بە خێرایی باسی ئەوانە دەکەن کە موسڵمانە بێت دایمە جێمە جیهازمان هەیە پێڵێن وەکو کۆمپیوتەرە بەرنامەی کۆمپیوتەری پێڵێن update کردنەوە ناوە بە ناوە بێ سەیرێکی خۆ بکەی ئەها ئاواک سەیری خۆ بکەی بڵێ کاکە ئەو من لە کوام گەیشتمە کوێ چەندم ماوە چی بکەم باشترە چیم کردووە خراپە سیفاتێ لە منایە تەرکیان بکەم سیفاتێ لە منایە چاکیان بکەم چۆن زیاتر خۆم بەرمە پێشەوە؟ پێغەمبەر صلی اللە علیه وسلم لە چەندین شوێنا باسی ئەم حاڵەتەی کردووە، هەندێکیان بە خێرای ئاماژە پێدەم. لە شوێنێکا یەکێک لە سەحابەکان پرسیویەتی، من بە کوردی خێرا باس دەکەمەوە، فەرموویەتی کێ باشترین کەسە من هاوەڵایەتی بکەم؟ پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی دایک. قال امک دوای فەرمووی ثم من قال امک سێ جار ئەخیرەن فەرموویان بابت دایک ئەزانی چەند چەند ئەوەیەکی گەورەیە ئەڵێن خۆشەویستی دایک تاکە کەسێکە لەسەر زەویە بێ مەرام تۆی خۆشەوێ زۆر دایکتان خۆش بێ دەستی دایکتان ماچکەن ئەوەی دایکی ماوە کەمەزانێ بەزەوەی کە دایکی نەماوە زانێ چۆنە هەتا ماون دەستیان ماچ کەن هەتا بۆتان بکرێ قاچیان ماچ کەن ئەوە خۆشەویستی ئەوە گەورەی و چاکە بەڕێزان ئەزانی تۆ کوڕی کێی تۆ کوڕی دایکتی تۆ لە هەناوی دایکتەوە خوا بە گەورەی خۆی ئەم بەهشتە گەورەی خستۆتە ژێر پێی دایکتەوە تێگەیشتن بەڕێزان جا کە ئەو ئیمانداریش بێ بزانە چەند پلەی لای خوا بەرزە ئیمانداریش نەبێ بێت تۆ هەر ڕێزی لێ بگری خاڵێکی دیکە بەڕێزان لە ئەولەویاتەکان مناڵتان بیر نەچێ بیکەن بە خاتری خوا یەک ڕاستی هەیە حەزەکەم بە جەنابتانی بڵێم. ئێستا ئەگەر بیری ئەم مناڵە لە بیر بکەی بانگی کردی جوابی نایتەوە، تۆ مەشغوڵی وەکو دایک، باوکی وەکو باوک مەشغوڵە، کە گەورە بوو جواب نایەتەوە، کە چووە ئەعدادی مناڵی تۆ نییە. دار بە نەرمی دەچەمێ، کە گەورە بوو ڕەق بوو وەستا، ئیتر ڕەفیقەکەی فێریەکا، هاوڕێکەی دەرسی دائەدا. تۆ دەرسی نا نادەی وەکو باوک، چەندین باوک هەیە داد و بێدادێتی وەنێ لەسەر مناڵ لارە و لادا و نایەتەوە وا ناکا و بۆ کاکێکم باس کردم تۆ بۆچی نوێژەکان بە باشی ناکەی؟ بەخوا من تەمەنی تۆ سە و شەقم لەسەر نوێژی عیشا خواردووە. نایانهێڵا بچین بۆ نوێژیان و خەتەرە و چی وا باشە ئێستا بە زۆر خەڵکە نێرە ناچێ دروستە وا بکە ئێستا بە منداڵی فێری نەکەی ڕای نەهێنی کە گەورە بوو بۆ ڕانایە شیرین قەنیە بی لە مێشکی زەلامەکە شۆڕ بێتە خوارەوە بە هەموو لەشیا. زۆر وریابن سەرمایەی ئێمە مناڵەکانمانن. ئەوەی کە گرنگە لە تەربیەی مناڵ باسم کرد ئیهتیمامی ئەوە، خاڵێکی دیکە جەلسەی ڕۆژانە بکەن بەڕێزان. بە خۆشمەوە زۆر جار ئەمانە ئیهمالەکەین. پێتان سەیر نەبێ دانیشن لەگەڵ مناڵەکانتانا حیوار بکەن. لە ئێران لە ناوچە فارسەکان کچ کە بالیغ بێ ئەو شەوە ئاهەنگی بۆ ئەکەن ئەڵێن ئیتر تۆ گەورە بووی تۆ ئەندامێکی سەرەکی لەم ماڵە تۆ مناڵەکەی جاران نی تۆزێ ئاومان نایەتێ بیخۆ ئێستا تۆ جێی بۆ جیاکەینەوە تۆ گەورە بووی تۆ قسەت هەیە تۆ ڕای خۆت هەیە لەوانەیە تۆ بە شتێک پێ بەی باوک و دایک پێی نابا.